باس لە خەمێکی گەورەی دایکان و باوکان ئەکەین لە ئێستایا کە خەمی تەواوی ئەگەر بڵێین دایکان و باوکان نەبێ و زۆرینەی دایکان و باوکانە، ئەویش دواکەوتنی گەشەی مێشک و دواکەوتنی قسەکردن لە مناڵە، هەروەها باس لە هۆکارەکانی ئەکەین و باس لە چارەسەری ئەکەین و ئایا مناڵ بگاتە چ تەمەنێک ئەتوانین ئیتر ئەبێ خەمی لێ بخۆین، ئەبێت ئەم مناڵە ببەینە لای پزیشکێکی تایبەتمەند و بڵێین ئەمە ئەم مناڵە گەشەی مێشکی دواکەوتووە یان لە قسەکردن دواکەوتووە. گفتوگۆی تەوەرەکەمان ئەکەین بە میوانداری بەڕێز دکتۆر ئاوات واژەیی پسپۆڕی نەخۆشیەکانی منداڵان. دکتۆر سڵاوت لێبێ ئەم کاتەت باش. سپاس بۆ بەڕێزتان. بەخێربێی ئەم دکتۆر کاتەی گیان. هەموو لایەکتان باش. سپاس بۆ ئێوە. دکتۆر گیان گەشەی مناڵ سەرەتا بەوە دەست پێ بکەین گەشەی مناڵ لە چ تەمەنێکا ئەتوانین بڵێین ئەم مناڵە گەشەی تەواوە هیچ کێشەیەک و هیچ گرفتێک لە گەشەی مەبەستت گەشەی مناڵە مێشکە نیە لە دکتۆر؟ گەشەی مێشکی مناڵە بەڵێ. باشە خۆی مناڵ لەبەرئەوەی لە سکی دایکەوە دروست ئەبێ و 9 مانگ لە سکی دایکا ئەبێت، هەموو ئەو قۆناغە واتە هەموو قۆناغی سکپڕی کاریگەری ڕاستەوخۆی ئەبێ لەسەر مێشکی مناڵەکە. کەواتە ئەو دایکە ئەگەر نەخۆشیەکی قورس بگرێت لە کاتی دووگیانیەکە کاریگەری ڕاستەوخۆی ئەبێ لەسەر گەشەی مناڵەکە. هەندێ نەخۆشی هەیە بە تەواوی کاریگەری نەرێنی و هەمیشەیی لەسەر مێشکی مناڵ دروست دەکات، ئەبێتە هۆی شەلەلی مێشک، ئەبێتە هۆی نابینایی، ئەبێتە هۆی گرفتی نەبیستن و شتی زۆر وردتریش. لە قۆناغی دواترا کە لە دایکبوونی مناڵەکەی، ئەگەر ئەم مناڵە لە کاتی لە دایکبوونا زەبرێکی پێ بگات، ئۆکسجینی باش بۆ مێشکی نەچێ، گریانی دوا بکەوێت، مناڵەکە زۆر نەبەکام بێت، بچووک بێ، کەمتر لە 2 کیلۆ و لە کیلۆ نیو و ئەوانە، ئەمانەش خۆی بە خۆی کاریگەری ئەبێ. ئەگەر مناڵەکە لە دایک بوو، دوای ئەوە خرایە بەشی شووشەوە، ئەوەی کە لەناو خەڵکا وا باوە، گرفتی هەوکردنێکی قورسی هەبوو، هەوکردنی پەردەی مێشکی هەبوو، شتی دیکەی لەو جۆرەی هەبوو، ئەمانەش خۆی بۆ خۆی کاریگەری دروست دەکا. لە دوای ئەوە ئنجا ئەتوانین بڵێین ئەگەر هیچ کام لەمانە ڕووی نەیا، ئەشێ مناڵەکە گەشەیەکی مێشکی ئاسایی هەبێت. خۆ ئەشێ نەخۆشیەک لەو نەخۆشیانە بگرێ بەڵام زوو چارەسەر بکرێت لە کاتی لە دایک بوونا یاخود لە کاتی سکپڕیەکە دایکەکە دەرمانی پێویست وەرگرێ و بەر بگرێ لە تێکچوونی گەشەی مێشکی مناڵەکە. گەشەی مێشکی مناڵ چۆن بزانین باشە؟ بێگومان هەموو مناڵێک لە سەرەتای تەمەنیەوە لە کاتی لە دایک بوونیەوە ئەبیستێت کەواتە ئەوە زۆر گرنگە کە دایک و باوک هەست بەوە بکەن ئەم مناڵە لەگەڵ هەندێک دەنگا ڕاچڵەکینیان هەیە. لە وڵاتە پێشکەوتووەکان هەموو مناڵێ لەگەڵ لە دایک بوونا پشکنینی بیستنی بۆ ئەکرێ، ڕەنگە تا ئێستا نەمانتوانیبێ لای خۆمان ئەمە بکەین، بەڵام گرنگە مناڵ جوڵەیەک یا پەرچەکردارێکی هەبێ بۆ دەنگێکی بەرز. کەواتە لە ماڵەوە دایک و باوکەکە خۆیان ئەتوانن ئەنجامی بەن. خۆیان ئەتوانن. ملگرتنی مناڵ یەکێکە لە نیشانە هەرە گرنگەکان بۆی کە هەست بکەین ئەم مناڵە گەشەیەکی باشی مێشکی هەیە یاخود گرفتێکی زگماکی قورسی نییە. مناڵ ڕاستە لە 4 مانگ بەرەو ژوور ئەشێ مل بگرێ، بەڵام لە 2 مانگەوە کە تۆ خستە سەردەم بە تەواوی سەر بەرز ئەکاتەوە. گەر مناڵێک لە 2 مانگە بیخەیتە سەر دەم و هەر نەتوانێت سەر بەرز کاتەوە بە هیچ جۆرێک و شل بێت کە بیگریت یەکسەر ملی شۆڕ بێتەوە، ئەمانە خۆی بۆ خۆی پێت ئەڵێ کە ئەشێ گرفتێک هەبێت. کەواتە لە سەرەتای تەمەنەوە گەشەی مێشکی مناڵ ئەبێ چاودێری بکرێ و چاودێریەکەش بە خۆشحاڵیەوە زۆربەی جار دایکان و باوکان خۆیان ئەتوانن لە ماڵەوە ئەو شتە وردانە تێبینی بکەن. بینینی مناڵ زۆر گرنگە. مناڵ لە دوای 3 مانگ و بەرەو ژوورەوە ئەبێ لەگەڵ جوڵەی دەستا چاوەکانی بجوڵێنێت، هەنێکیان زووتریش هەنێکیان ڕەنگە تۆزێ درەنگتر. نابێت چاوی مناڵەکە تەڵخ بێ، هەستکەی بە پەڵەیەکی سپی یا نەوعێک هەستکەی ئەم چاوە ڕوون نییە. ئەمانە خۆی بۆ خۆی ڕەنگە گرفتی زگماکی چاو بن. بەدەر لەمانەش هۆکاری دیکە زۆر زۆرە، بەڵام ئەمە هۆکارە زۆر باوەکانن و نیشانە زۆر دیارەکانن بۆ گەشەی مێشک. جا دکتۆر هەر بینەرانمان ئەتوان هاوکات لەگەڵ گفتوگۆکەی ئێمە ئەگەر پرسیارێکیان هەیە ئاراستەی page ی کوردسات برۆدکاستینگی بکەن بۆی کە دکتۆر ئاوات هەر ڕاستەوخۆ وڵام باتەوە لە بەرنامەکە. با بێینە سەر ئەوەی کە یەکێک لەو گرفتانەی کە لەوانەیە لە گەشەی مێشکا بۆ منداڵ دروست بێت یان ئێستا هۆکاری تر لە پشتیەوە بێ قسەکردنی منداڵە. هەندێک جار ئەبینین گرفت دروست ئەبێ. دکتۆر ئەبێ قسەکردنی مناڵ لە کەیەکەوە ئیتر وردە وردە دەست پێ بکات و ئێستا بەداخەوە بینین مناڵی ئەم سەردەمە درەنگ زمان ئەگرێت لەبەرئەوەی کە تاقانەن فەقیرانە کەس نیە لەگەڵیا مناڵی تر قسە بکەن یاخود بۆ نمونە ئەم ئامێرانە وای کردوە مناڵ زۆر تەممەڵ بکاتەوە بۆ قسەکردن لە کەیەکەوە دایک و باوک ئەگەر مناڵ قسەی کرد دڵنیا بێت کە گەشەیەکی باشی هەبووە و ئەگەر بینین. کە قسەکردنەکەی کێشێکی هەیە لە کەیەکەوە هەست پێ بکات کە نامۆیە کەواتە ئەبێ سەردانی پزیشکێکی بۆ بکا؟ خۆی پێش قسەکردن بیستن گرنگە چونکە گەر مناڵێک نەبیستێ ناتوانێ قسە بکا. پێش قسەکردن تەرکیز گرنگە. ئەو مناڵە ئەبێ تەرکیزی لەسەر ئەو کەسە بێ کە قسەی لەگەڵ ئەکا. مەرج نییە جواب باتەوە یا مەرج نییە هیچ وشەیەک بزانێ بەڵام کە قسەت بۆ کرد سەیرت ئەکا. ئەمە گرنگە واتە مناڵە تەرکیزی باشە. پێش ئەوەی مناڵ قسە بکا گڕوگاڵی هەیە. لە سەرەتای تەمەنەوە لە چەند مانگی سەرەتای تەمەنەوە مناڵ گڕوگاڵ دەست پێکا لە نۆ مانگا پێویستە مناڵ کە بانگت کرد ئاوڕ باتەوە لە نۆ مانگا لە نۆ مانگا ئەشێ دایە و بابە و ئەم وشانە بزانێت بەڵام نەزانێت دایە مەبەستەکە چیە بەس ئەیڵێت لە ساڵە مناڵ پێویستە بانگی دایکی بکا هەم بیزانێت هەم بزانێ دایە مەبەستی دایکە بانگی باوکی بکات و بشیڵێ و بشیزانێت ئەمە زۆر زۆر گرنگە کە دایکان و باوکان بە وردی سەرنجی بەن جا ئێمە گرفتەکەمان لە ئێرەوە دەست پێ ئەکا وردە وردە مناڵ لە دوای شەش مانگەوە دایکەکە ئەڵێ بەخوا فێری شۆربا نابێ ناچارم مۆبایلێکی بۆ دانێم ئایپادێکی بۆ دانێم سەیری بکات شاشەیەک ببینێت ئینجا منیش وردە وردە کەوچکەکەم بەدەمێەوە بەداخەوە ئێمە مناڵمان دیوە وتوێتی لە ساڵ بۆ ساڵ و دوو مانگ زیاد لە پانزە وشەی زانیوە ئێستا لە دوو ساڵە هەمووی بیرچۆتەوە ئەمە خۆی بۆ خۆی پێویست بە لێکۆڵینەوە ناکا ئەمە خۆی بۆ خۆی دەلالەتێکی زۆر ڕوونە لەوەی کە شاشە مێشکی مناڵ تەمەڵ ئەکات. کەواتە مناڵێک شەو و ڕۆژێک نان نەخوا باشترە وەک لەوەی کە شاشەیەکی بۆ دابنێین. هەرچەند هیچ مناڵێ نییە شەو و ڕۆژێ نان نەخوا گەر گرفت و نەخۆشێکی قورسی نەبێت. بەڵێ دکتۆر لە ساڵە بەڕێزت باست لەوە کرد کە ئەبێت دایە بڵێ یان بابە بڵێ بەڵام ئەگەر نەیوت لە کەیا مناڵ ئاساییە تا تا تەمەنی چەند ئاساییە ئەم مناڵە قسە نەکات یان هیچ وشەیەک نەڵێت ئەگتر ئەبێتە مەترسی و پێویست بەوە ئەکات کە دایکەکە و باوکەکە ئەم مناڵە بەرنە لای پزیشکێکی پسپۆڕ. خۆی ئەگەر لە وڵاتی ئێمە بمانتوانیایە لە سەرەتای تەمەنەوە پشکنینی بیستن بکەین بێخەم بین لەم مناڵە کە بیستنی باشە ئەکرا درەنگتریش بێ ئەوسا مشوری بخۆین چونکە هەندێ مناڵ ڕاستە دایە و بابە ناڵێن بەس ڕەنگە گرفتی بیستنیشیان هەبێ واتە ئەو نەتوانێ بە باشی گوێی لە بەڕێزت بێ جا بیستن ڕێژەی هەیە ڕەنگە تۆ لە نزیکیەوە بانگی کەی وەڵامت باتەوە بەڵام لە دوورەوە باش گوێی لێ نەبێت ئەگەر ڕێژەی بیستن 100% وەکو کەسێکی ئاسایی نەبێت ئەم مناڵە گرفتی بیستنی هەیە بۆیە ناتوانێت کە تێبگات و فێر ببێت یانی بەداخەوە جا گرفتی بیستن یەکێکە لەو گرفتانەی کە ئەبێ زوو چارەسەر بکرێت گەر ئەو مناڵە لە چوار ساڵ و پێنج ساڵا پێت زانی تا بیستنەکەی بۆ چارەسەرەکەیت و ئەوانە ئەو مێشکە لەو مەرحەلە دەرچووە کە وەکو مناڵێکی یەک ساڵ فێر ببێت ئەوە زۆر زۆر قورسە بێت دایکان و باوکان زۆر ئەکید بکەنەوە لەسەر ئەو خاڵەی کە تایبەتە بە بیستنی مناڵ ئەگەر ئەو مناڵە تەرکیزی باش نەبێت. یانی مناڵێک دانێین بە نموونە لەم ژوورەیا هەر ئەم سیانەمانین، مناڵ وەکوو هەموو مرۆڤێکی تر بوونەوەرێکی کۆمەڵایەتییە، ئەگەر بەڕێزت بناسێ، ئەگەر هەر کامتان بناسێ یە بەرەو ڕووت، ئەگەر قسەشت بۆ نەکا یە بەرەو ڕووت باوەشت پیا کا ئەوە. ئەگەر ئەم مناڵە تەرکیزی باش نەبوو، لەویایە یارییەکی کرد و یارییەکەی لێ غەڵەت بوو، بۆی تەواو نەکرا، هەر گریا نەهات داوای هاوکاریت لێ بکا، ئەمە خۆی بۆ خۆی دەلالەتە لەوەی کە ناتوانێت تێکەڵبوونێکی کۆمەڵایەتی لەگەڵ بەرامبەرەکەی دروست کات. ئەمە گرفتە گەورەکەی. بەڵێ دکتۆر من لە سەرەتای تەوەرەکەیا بە خەمێکی گەورە ناوم هێنا بە تایبەت دواکەوتنی قسەکردن لە مناڵە بەڕاستی خەمێکی گەورەیە لە ئێستایا بەڕێزت وەکو پزیشکێکی پسپۆڕ زۆرن ئەو دایکان و باوکانەی کە سەردانتان ئەکەن کە مناڵەکەیان دواکەوتووە لە قسەکردن؟ بەڵێ زۆرن لەبەرئەوەی دایکان و باوکان مەشهوری مناڵە خۆن وردن لە بابەتەکە ئەوە مایەی خۆشحاڵیە بەڵام زۆر نین ئەوانەی کە گرفتی قورسیان هەیە و بەشێکی خەمی هەمووشمان بریتیە لە خەتای خۆمان ئەو خەمەی دایکان و باوکان هەیانە ئەبێ خۆیان سەرەتا دەستکەن بە چارەسەر هیچ پزیشکێک ناتوانێت کاری زۆر گەورە بکا ئەگەر ئەو دایک و باوکە هاوکار نەبن. هاوکاریەکە بریتیە لەوەی تکایە شاشە نەبینن بەر لە دوو ساڵ بەهیچ جۆرێک. ئیتر ئەو دایکە ناتوانێ دەوام بکا، ناتوانێ خواردن بکا، ناتوانێ ئیشی ماڵ بکا، ئەوان بە ڕێی خۆی. چونکە کە مناڵەکە قسەی دواکەوت لەوانەیە شەش مانگ بە ڕێی پزیشک و ڕاهێنان و ئەم شتانەوە بێت تا چارەسەرێ وەرەگرێت، لەوانەشە وەری نەگرێت. بەداخەوە هەندێ جار ڕەنگە کاتەکە درەنگ بێت. تا دوو ساڵ بە هیچ شێوەیەک نابێت شاشە بەکار شاشە ببینێت. بەڵام لە یەک ساڵیشەوە هەندێک دەلالەتی بینی مناڵەکە تەرکیزی باش نەبوو، بەرەو ڕووی نەهات، قسەی بۆ کرد وەڵامی نەیایەوە، بانگی کرد هەر هیچ. موهتەم نەبوو پێی. جا زۆر جار ئەبێ ئەوەش بزانین زۆر مناڵ هەیە ئەبیستن بەڵام تەرکیزیان لات نیە. وەکۆی بەڕێزت مەشغوڵ بی بە کارێکەوە زۆر تەرکیزت کردبێ کە من بانگتەکەم گوێت لێم نەبێ یاخود ئاگات لێ نەبێ کە چیت بۆ باسەکەم. جا هەندێ جار دایکان و باوکان باسی واکەن ئەڵێ دکتۆر وەڵامی ئێمە نایەتەوە. بەڵام کە گوێی لە تەلەفیزیۆنەکە بێ لە فڵانە شت کە خۆی پێشتر گوێی لێ بوو یەکسەر ڕائەکا جا ئەمە شتە هەرە خراپەکەیە کەواتە ئەم مناڵە هەموو تەرکیزی چۆتە ئەو شاشەیەوە هەموو مێشکی ئەم مناڵە پابەندە بەو شاشەیەوە هیچ ئاگای لە دەوروبەر نەماوە ئەبێ یەکەم شت ئەو شاشەیە لابەرن ئنجا ئەمە دەلالەتێکی باش نییە مناڵ جوابی دایک و باوک و دەوروبەر نایاتەوە تێکەڵبوونی نەبێت تەنها بە شاشەیەکەوە پەیوەست بێ ئەشێ ئەمە گرفتی گەورەتر بێ لەوەی دواکەوتنی قسە بێ بە تەنها. دکتۆر لە پاڵ بەکارهێنانی ئامێرە زیرەکەکان ئایا ڕەفتارێکی هەڵە لە مامەڵەی دایک و باوکا هەیە ئەوەنەی کە سەردانی بەڕێزت بکەن وا بکا مناڵەکە تەممەڵی کا لە قسە کردن؟ تێکەڵ نەکردنی مناڵ یەکێکە لە گرفتە زۆر زۆر گەورەکان. جاران ئێمە کۆڵانمان هەبوو ئێستا نەماوە، ئەڵێ گەرمایە یا سەرمایە یا شوێنەکەمان باش نییە ئۆتۆمبێل و شتی زۆر پیا ئەڕوا. ئەڵێ لای من خۆم دەوامێک ئەکەم لای فڵانە کەس دایەنێم ئەویش ڕەنگە تەمەنێکی هەبێت بیەوێ مەشغوڵی کا بە شتێکەوە. تێکەڵ نەکردنی مناڵ یەکێکە لە گرفتە هەرە گەورەکان. مناڵ ئەگەر تێکەڵ بوو شاشەی بۆ چیە؟ ئەگەر سێ چوار مناڵ لێرە بۆ خۆیان بەیەکەوە بن شاشەیان بۆ چیە؟ دکتۆر مناڵی ئەم سەردەمەش هیلاک نابێ هەر وتویەتی فێ ئیتر دایکەکە ئەزانێ چی ئەوێ پێویست ناکا مناڵەکە خۆی زۆر بۆ هیلاک کا پێش ئەوە شتەکەی بۆ دابین ئەکەن. ئەزانی یەکێ لە موشکیلە هەرە گەورەکان چیە؟ ئەوەیە کە ئێمە ئەبێ و ئینێرجی لە مناڵا هەیە بەتاڵی کەینەوە. یانی مناڵ هەیە فرە جوڵەیە وەکو نەخۆشیش فرە جوڵە نەبێ تاقەیە و ئینێرجیشی زۆر باشی تیایە ئەمە ئەبێ ببرێتە دەرەوە ئەی ناکرێت تۆ بەیانی لە خەو هەستی هەتا ئێوارە هەر لە ماڵەوە بی ئەو وزەی خۆ توشی خەمۆکی سەرفت نابی بەڵێ. ئێ مناڵیش وایە. مەبەستم لە پرسیارەکە ئەوە بوو، بمبورە ڕەوەند پێش ئەوەی کە پرسیاری ئەو بینەرەمان بخوێنیتەوە، لە ئێستایە منداڵ پەلەقاژە ناکا بۆی کە فێری وشە بێت، ئەزانێ وشەکەس بە سڕ و سەقەتیش بیڵێ تەنانەت ئاماژەشی بۆ بکا دایک و باوکەکە بۆی دابین ئەکا. خۆی ئەڵێ یەکێ لە قسەکانی دایکان و باوکان چیە؟ ئەڵێ لە هەموو شتێکی ئێمە تێگا بەس ناتوانێ قسە بکا. ئێ خۆی بۆ خۆی ئەمە گرفتە. مادام تێگا بێ قسە بکات. بەڵێ دکتۆر comment مان بۆ هاتووە لە page ەکەیا خاتوونێکە پرسیار لەوە ئەکات کە ڕەنگە مناڵێکیان هەبێت مناڵەکە تەمەنی شەش ساڵ و هەشت مانگە بەڵام لە ئێستایا پێنج بۆ شەش وشە ئەزانێت ئایا چارەسەری ئەمە هەیە یا گرفتەکەی جۆرێتی گرفتەکەی چیە؟ ئێمە وەکو لە سەرەتایا باسمان کرد گەشەی مێشکی مناڵ لە قۆناغی سکپڕیەوە دەست پێ ئەکا ئەبێ مێژوویەکی وردی ئەم مناڵە وەربگیرێ بزانین بۆ وایە لە ساڵا چی لێ هاتووە لە کەیا پێی گرتووە خۆی ئەم شتانە زۆر زۆر گرنگە ئەم مناڵە کەی دانیشت کەی پێی گرت کەی بە تەواوی چووە سەر پێ و بەبێ ئەوەی هاوکاری کەسی لەگەڵا بێ ڕۆیشت. مناڵ هەیە هەموو شتێکی دواکەوتووە، هەیە لە دوو ساڵا پێی گرتووە، کەواتە ئەمە گەشەی مێشکی بە شێوە گشتیەکە هەر لە دوایە، ئنجا قسەشی لە دوایە. باشە چارەسەر چیە؟ لە مناڵێکی شەش ساڵە. بە تایبەت لە مناڵێکی وەکو ئەو جۆرە باسەکە بەڕاستی زۆر گەورەیە بەداخەوە، یانی مناڵ ئەبێت لە سەرەتای تەمەنەوە مشوری بخورێ، ناڵێم هیچ شتێکی بۆ ناکرێ، بەڵام مناڵێکی شەش ساڵ لە کوێ مناڵێکی یەک ساڵ لە کوێ؟ جا زۆر گرنگە دایکان و باوکان گوێ لەو قسەیە نەگرن ئەوە باوکیشی وابوو باوکی کوا ئایپادی هەبووە؟ نەیبووە وانە؟ بەڵێ. باوکی هیچ مناڵێکی ئێستا لە ڕابردوو ئایپادی نەبوو هەر نەبوو ئایپاد هەر نەبوو کەواتە بەهانەیەکی نادروستە. حاڵەتێکی نادروستە تا ئەو کاتەی تۆ دڵنیا بیت. بەڵێ بەڵێ. ئنجا گرنگە لەوە تێبگەین کە هەر بەڕێزێک ئەچێتە لای پزیشکێک نەتیجە ببینێت بەڕاستی ئەگەر من هاتمە لای بەڕێزت وتم ئازاری گەدەم هەیە وتت ئەوە و ئەوە و ئەوە مەکە باش ئەبی کە کردم و هەر باش نەبووم کەواتە چارەسەرەکە جێی خۆی نەگرتووە ئەبێ بچینەوە یا سەردان بکەینەوە یا پزیشکێکی تر ڕایەکی تر وەرگرین ئێمە هەندێ جار ڕەنگە لای کەسی پسپۆڕ ئەم مناڵانە نەبینرێن، پێیان ئەوترێ بڕۆ فڵانە شتی لێ بکە خۆی چاک ئەبێ. داواکارم دایکان و باوکان زۆر کات نەکوژن بەوە. ئەگەر لە ماوەی دوو مانگ، مانگێک بۆ دوو مانگ هەر ئەوەندە، ئەم مناڵە هیچ بەرەو پێشچوونێک لە قسەکردن و لە ڕەفتاریا نەبوو، کەواتە یا سەردان کردنەوە یا ڕێگایەکی تر. چونکە نابێ. ئەو کاتە ئاڵتونیە لە کیس خۆمان بین. ئەوەتا مناڵێک تەمەنی شەش ساڵە و چەند وشەیەک ئەزانێ، ئەمە زۆر قورسە بیخەینەوە بارودۆخێکی ئاسایی. بەڵێ دکتۆر comment ێکی ترمان بۆ هاتووە کە هەرچەندە پەیوەندی بە تەوەرەکەی ئێمەوە نییە، مناڵێکی یەک ساڵیان هەیە کە خەوی نییە و خواردنیش ناخوات هەر مەم و شیرەکەیە و ئەوەی بۆ ئەکرێت و ئەوە ئەوەیش ناخوات. مناڵ پێویستی بە هیلاک بوونە مناڵ گەورە کردن ئێمە هەموو ڕۆژێ زیاد لە دە بۆ پانزە جار ئەو قسەیە بیستین دکتۆر ئەگەر شیرەکەی بۆ نەکەم ئەگری ئادەی با بگری بزانین چی ڕوایەت پیاویش ئەگری ژنیش ئەگری با مناڵیش بگری قەیچەکە مناڵ لەسەر شتی نامەعقول ئاساییە بگری. ئەی ناکرێ بیەوێ ئەو پەرداخەی بەردەم بەڕێزت هەڵگرێ و فڕێی یا تۆ بڵێی قەینا. مەمەی شیریش لە دوای ساڵەوە ئەبێ لە دوای نان بێت بە ڕۆژ. هەتا نان نەخوا نابێ شیر بخوا. ئەمە پێویستی بە ڕاهێنانە. ڕاهێنانیش بەڕێزت کە ئەچیتە وەرزش کردن بۆ ڕاهێنان هەفتەیەک دوو هەفتە هەر لەشت تێک ئەشکێ. ئێ مناڵیش وایە مادام ئەتەوێ ڕای بێنی وردە وردە تۆزێ ڕایان لەگەڵ ئەزێت ئەوەیە. تێوێ دکتۆر تۆزێ هیلاکت بە ئەکا دەرفەتی ئەزانم تۆزێ. هەرچەنە کاتەکەمان کەم بۆتەوە. جیاوازی هەیە لە نێوان ڕەگەزی کوڕ و کچا بۆ فێربوونی قسە بۆ ئەوەی کە زووتر فێری قسە بێت؟ ئەوە شتێکە. چونکە ئەو قسەیە زۆر باوە ئەڵێ کچە درەنگ پێ ئەگرێ یان نازانم شتێکی وا هەیە زووتر قسە ئەکات جیاوازی چیە؟ ئەوە خۆلایەنە لە بابەتەکە. کچە هەرە بێ فێر بێ، کوڕە هەرە بێ تەرکیزی هەبێ، هەرە بێ کە بانگەکتر ئاوڕ باتەوە، هەرە بێ دایە و بابەکە بزانێ، هەرە بێ داوای نان و ئاو بکا. مناڵێک لە دوو ساڵا نەتوانێ بڵێ دایە، بڵێ بابە، نەتوانێ داوای نان و ئاو بکا بە وتن نەک بە ئیشارەت. ئێمە لە دوایە. کچ بێ یا کوڕ بێ هیچ فەرقێکی نییە. کەواتە جیاوازی نییە. نەخێر جیاوازی نییە و ئەمجارەش تکا لە دایکان و باوکان ئەکەم بە قسەی کۆن نەخەڵەتێن کە بڵێن ئەوە باوکیشی وابووە ئێستا مناڵمان بۆێنن چوار ساڵە ئەڵێ وەڵا وتویان ئەوە باوکیشی و نازانم دایکیشی و فڵانە کەسیش هەر لەو عایلەیە درەنگ فێری قسە بووە. بەڵێ. درەنگ فێری قسە بوون بابەتێکی زۆر گشتگیرە ئەم مناڵە ئەشێ لەبری 20 وشە دە وشە بزانێ ڕازیم بەس ناکرێ لەبری 20 وشە هیچ نەزانێ. باشە دکتۆر بە دەرفەتی زانم ئەم پرسیارەش بکەم زمان کورتی یان بوونی ئەو پەردەی کە لە ژێر زمانایە وەزانم ئەگەر غەڵەت نەبم بە fiber ش نە fiber ی ناوهێنرێت کاریگەری چییە لەسەر دواکەوتنی قسە؟ وەڵا هیچ کاریگەری نیە. کاریگەری نیە. یەعنی ئەگەر لەبری ئەوەی بڵێ کوردستان ئەڵێ کودستان یەعنی حەرفێکی ڕائی بۆ نایەت هەر ئەوەندەیە. کەواتە ناکرێ ئێمە بڵێین ئەم مناڵە پەردەی ژێر زمانی هەبووە بۆیە فێر نەبووە. نەخێر فێرە بێ بەڵام حەرفی ڕائی بۆ نایەت. چارەسەری هەیە ئەو پەردەی ژێر زمانە بۆ ئەوەی کە ئەو وشەی کوردستانە بە تەواوەتی بڵێ؟ بەڵێ. لە سەرەتای تەمەنەوە لە دوای یەک ڕۆژەوە توانرێ لاببرێت. لاببرێت. دکتۆر ئەبێ دایک و باوکی ئەم سەردەمە دایک و باوکێکی زۆر زۆر هۆشیار بێ بە بەردەوامی منداڵەکەی چێک بکا بۆ خۆی پشکنینی بۆ بکا بۆی کە دواتر ئەگەر تەمەنەکەی زۆر گەورە بوو نابا ژنە خۆیا بڵێ درەنگ پێم زانی زۆر زۆر سپاس بۆ وتەکانی بەڕێزت.